جەنابت لێرەوە چیت هەیە بۆ کۆمەڵانی خەڵک بۆ داوا؟ بەڵێ منیش هەر ئەوە دووبارە کۆمەڵانی خەڵک کە ئەمە حەزی جەنابی مام جەلال بووە، خواستی ئەو بووە و ئینشاءاللە ئەو خواستە جێبەجێ دەکەین و ئەوەی پێمان بکرێ ئەیکەین بۆ ئەو یەکڕیزیە و تا چەند پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا ڕەو ئاساییە ڕوا، بە تایبەتی جەنابی مام جەلال کە ڕۆڵی کاریگەری هەبوو، دوێنێش بەشێک لەلایەن عەرەبەکان سەردانی ئێرەیان کردووە، تا چەند ئەم پرسەیە کاریگەری بێ لەگەڵ لە بەرامبەر پەیوەندەکانی نێوان هەرێم و بەغدا؟ وەڵای ئێمە هەمیشە یعنی پێمان خۆش بووە لەگەڵ بەغدا بە گفتوگۆ مەشاکلەکان چارەسەر بکەین. ئومێدەوارین کە ئەمە دەرفەتێک بی بۆ ئەوانیش کە بە خۆیاندا بچن. جەنابی سەرۆک، پەیوەندیەکی بەهێز لە نێوان جەنابت و مام جەلال هەبوو، هەروەش وای کرد کە پەیوەندیەکی بەهێز لە نێوان یەکێتی و پارتی دروست بێت لەم ساڵانەی دوایی. دوای وەفاتی مام جەلال پەیامی تۆ بۆ یەکێتی چیە بۆی ئەو پەیوەندیە بەردەوامی هەبێت؟ وەڵا بە تاکید کەس بە قەد من هەست بە ئەو بۆشایە ناکرێ ئەوەی جەنابی مام جەلال بەجێ هێشت. زۆر جارێ وەها گرفتی زۆر زۆر گەورە هاتە پێش بە یەک تەلەفۆن، یا ئەو بۆ منی ئەکرد یا من بۆ ئەوم دەکرد، مشکلەکە چارەسەر دەبوو. من ئومێدەوارم هەم یەکێتی و هەم پارتی و هەموو لایەنەکانی تریش ئیتر دەرسێک وەربگرین لە ڕابردوو، هەموو پێکەوە دەست لە ناو دەستی یەکتری و برایانە هەوڵ دەین بۆ گەیشتن بە ئامانجە پیرۆزەکەمان. ژیانە بەشێکی زۆر لە کوردستان، بەشێکی زۆر لە هاوڵاتیان و لایەنە سیاسیەکان داواکەن کە کۆچی دوای مام جەلال بکرێتە ئاشتی لایەنەکان، بە تایبەتی لایەنە سیاسیەکان، و بارەوە چییە؟ وەڵا هەموو هەوڵێک ئەدەین، ئێمەش پێمان خۆشە ئەوەی لەسەر ئێمە بێ ئەکەین.